با بین و لای تۆ خاتون گیان. کاک تۆ گیان. خەسوود عەفوە گەر یارمەتیم بەی شتێکە بۆ ڕوونکەمەوە. خەسوود وا تێگەیشتووە ئێستا ئەڵێ لەوەتی کوڕەکەم ژنی هێناوە تۆ سەبەبی وا نەبوو جاران تۆ بوویتە هۆی ئەوە کە ئەم کوڕەم هاتوچۆی من نەکا لێمان نەپرسێتەوانە یعنی جاری وایە عایلە خێزانە مەسەن دایک و باوک بە تەمەنن خەس و خەز و خۆ دەزانین چونەتە تەمەنەوە لەوانەیە نەتوان هەموو شتێ بکڕن شوێن هەیە لەوانەیەمان نەتوانن کوڕەکە توانێ بۆیان بکە یانی تۆ ڕێگری لەو شتانەوە بۆ ئەم هەستە لای ئەم خەسۆ دروست بووە. وەڵایی شتەکە وا نییە بەس ئەم وا بە حەساسیەت وەری گرتووە ئەگینا لە ڕاستیا وا نییە من پێی ناڵێم مەچۆ خۆی کە فریا ناکەوێ من باجەکەی ئەوە ئەدەم ئەوە بینی لە قسەکانی ئەڵێ ئەو یانی دەستی بەسەر ژیانی کوڕەکەما گرتووە بەڵام وا نییە ئێمە ژیانی خۆمان هەیە یانی ژیان قورس بۆ خۆ خۆت ئەزانی هەروەها شتێکی تری هەیە ئەم تەداخول لە هەموو شتێکما ناکا. یەعنی حەتا لە شت کڕینە، حەتا لە مناڵ بەخێو کردنە، حەتا لە ناو ماڵمە، یەعنی لە هەچی شتە ئەم تەداخول ئەکا و قسەی تیا ئەکا، قسەی ناخۆشم پێ ئەڵێ، تەعلیقم لێ ئەدا، یەعنی قسە ئەکا، پێی ناخۆشە کەس و کارێکم بێت، یەعنی نازانم ژیانی لێ تاڵ کردووین بەڕاستی. وام لێ هاتووە لێ لە هاوسەرەکەم جیا بمەوە، بەڕاستی تەحەمولی قسەکانی ناکەم، قسەی ڕەقم پێ ئەڵێ، یەعنی ئیتر لە هەموو شتێکا قسە ئەکا، لەسەر هەموو شتێک قسەی هەیە. دایە گیان بەس یەک شت هەیە ئەمەش لێرە هەمووش دەکەوێتەوە سەر چۆنێتی مامەڵەکردنەکە. من حەق بە تۆیەم لە پەروەردەکردنی مناڵە، لە شت کڕینە، لە چوونە دەرەوەیە قسەی لەگەڵا بکەی، گفتوگۆ، بەڵام ناکرێت لەسەر بچووک و گەورە تەداخول کەی. ئێستا ئەوەڵێ لە هەموو شتێکا تەداخولەکا، یانی ئەمە مانای وایە بێ و کەسێتی نەبێت تۆ هەموو شتەکانی بۆی ببەڕەوە، بە چ حەقێ تۆ هەر تەداخولەکەی؟ جا کاک دکتۆر خراپی من ئەوەیە کە من یارمەتیەم ئەوە چێ بۆ دەوام نایەتەوە هەتا نیوەڕۆ هەتا دەوام تەواو بێ تر کە دەوامەکەی دووە یەکە مناڵی بۆ بەخێوەکەم نانی بۆ حازرەکەم هێتەوە لە دەوام هێتە سەر سفرەی حازرین قاپەکان کۆ ناکاتەوە ئەڕواتە سەرەوە بۆ خۆی خەوێ هیچ هینێکی نیە ئەمە خراپەکەی منە کە یارمەتیم. یارمە ئەزانی چۆنە بۆ مناڵ. یانی یارمەتی هەیە بەڵام ئەبێ بەشی ئەوەش بێڵی تەوانێ مەسەلەن تۆ کێشەکە ئەوەیە کە ئەم وات وا قسەکانی وایە کە تۆ تەداخولە چکە فەرقێ لە بین تەداخول و ڕێنمایی لە بینی تەداخول و یارمەتیدان. بۆو هەیە بڵێ مناڵەکە وا جا با یەک شتیشی بێڵم بیرت نەچێ خاتوون گیان بۆ تۆ بۆ هەموو خەسوەکان زۆر جار مناڵ کە دوو تەربیەتە بێ کە کێشە دروستە بێ چەو لە نامەکەیا کە ناردووی باسی واکا ئەڵێ زۆر جار ئێستا مناڵەکەم زۆر شت هەیە من ئەمەوێ نەیکا کەچی خەسووم ڕێی پێیا بیکا یانی دوو تەربیەت دەرچووە ئەم مناڵە کێشەی بۆ دروست بووە مەسەلەن من حەز ناکا شیرنەمەنی کەس تۆ دڵێ ئەونە گەورەیە هەر شتێکی بۆ بێ یەکسەر پارەی بە مناڵەکە و ئەڵێی بڕۆ ئەوە بکە ئەمە خەتەرە یانی ئەمە لێرەیە لە مەسڵەحەتی مناڵەکە نییە. بەڵام دەکرێ ئێوە هەردووکتان کۆک بن. هەموومان دەزانین پەروەردەی مناڵ پێویستی بە چی هەیە. مەسەلەن با باسی ئەو خاڵە بکەین کە تەداخولە. مناڵەکە هەڵەیەکی هەیە ئەبێ تۆش و خاتوون گیان لەگەڵ تۆش ئەبێ تۆ سوپاسی ئەو بکەی کە یارمەتی دا چکە و خیبرەی هەیە. یعنی هیچ نەبێ هیچ نەبێ بەلایەنی کەمەوە 20 ساڵ لە تۆ گەورەترە. چگەر بە 18 ساڵی شووی کردبێ ساڵێ هەتا مناڵیان بووە یانی کوڕەکەی بەلایەنی کەمەوە 19 20 ساڵ لەم بچووکترە کەواتە خبرەی زیاترە لە تۆ وەکو ئەڵێ سەری سپیمان لەبەر ڕۆژە سپی نەکردووە ئەمە خیبرە و شارەزاییە تۆ بێ ئیسفادەی لێ بکەیت هەر شتێکیش کە ئەزانی یانی ئێستا تۆ ئەڵێی تەداخول هەر شتێ بوو بە تەداخول بڵێ دایە گیان هەر مەڵێ خەسوو بڵێ دایە گیان ئا لێرەیە من لە فڵان بەرنامە گوێم لێی بوو ئەمە باش نییە ئەمە مناڵەکەم ئەبێ بە دوو تەربیەت تۆ ئێستا مەسەلەن بۆ نمونە من ئەڵێم یانزەی لە نۆی شەوە بێ مناڵەکە بخەوێ هەتا یانزەی شی لای تۆیە کە ئەڵێم وەرە خوارەوە دەلێ گەڕەکەن چەکە با لام بێ یا یانزەی شەو تۆزێ پێویستی بە شتێکە بێ مەسەلەن یەکسەر یانزەی شەو ئەیبەی شتی بۆ کڕی کە ئەمە غەڵەتە ئا لێرە ئەمیش ئەبێ لێو وەرگرێ بڵێ وەڵاهی قەیچێکە من هەتا ئێستا لەبەر خۆشەویستە جەرگی جەرگمە چونکە جەرگی جەرگ خۆشەویستە لەوانەیە لەبەر ئەوە بووبێ خۆشەویستە بەڵام مادەم هەڵەیە کە من یانزەی شەو بیبەمە دەرەوە شتی بۆ بکڕم و دوایی لە تۆ یاخی بێ و قسە بە تۆ بڵێ و بێتەوە لای من ئەبێ تۆش ئەوە نەکەی خاتوون گیان. چی تر هەیە؟ بەس کاک تۆر ئەم ئەڵێ من یارمەتی ئەدەم ڕاست ناکا یانی مەسەلەکە یارمەتی نیە لێرە. یەک دەقە یەک دەقە یەک دەقە تکایە یانی بۆ ئێوە لێک تێناگەن بۆ لە بیدایەتا وتین کەواتە لێرە خەریکە بڵێم حەقی بەمێ کاڵێ غەڵەتم کرد کە ئەوم هێنا نابێت چۆن ئەبێ بووک لە بەردەمی خەسوە بڵێ ڕاست ناکا. ئاخر ئاخر دەردووە ڕاوە ئێ ئە چاولێ وشەی جوانتر هەیە کچی من. لە جیاتی ئەڵێی ڕاست ناکا یانی دوو لە ڕووی یانی درۆکە ئەوە شتی وان نابێت چۆنە بۆ دایکتە. ئەتوانی بڵێ بەخوا بەو شێوە نیە ئەو وا تێگەیشتوە هەمان مەعنا ئەگەیەنێ خاتون جان بۆیە تکایە ئەو وشانە بەکار مێنە لەمەودوا چێ لەوانەش هەر ئەو بەکار بێنێ و حەساسیەتە دروست بوە یانی کە قسەکان لەوانەی تۆ مەبەستە ئەو بێ وا تێگەیشتوە بەس تۆ ئەڵێی ڕاست ناکا مع دوو شتی زۆر جیاوازن بەڵێ. ئەیەوێ زانی چی بە کورتی و بە پوختی ئەیەوێ من ببم بە کارەکەری هەرچی ئیشە بۆی بکەم.